لە بەر خاتریەوە بازاری داخل بینەوە بزانین چیەکەین و دەجیمی بینە بەم تشکیلەوە بە داخل بین لەم بەرزاک هۆبرایەر وەکلۆنەکە و ئەمە نۆڕای نازان ئێکسکیوشنەر لەگەڵ دارگۆڵدن و زەلۆگ و جاین سکێلتۆن هەروە ئەمە خۆی دارێ ناتوانین دەستکاریکەی باڵڕامەکە بووە بەزۆ باسی نەکەین و ڕاستە خۆبچین ناو باڵ بزانین ئەم جارە ئینشاڵڵای بینەوە ئەگەر پێنج زیاری بەرمەوە ڕاستەخۆ بیتاقەکە مەداتێ واتە بیتاقەی بادڕامەکە مەداتێ یەکەم جار بە جاین سکێلتۆن دیرۆ دانین ئەو پرێنسیدانە بەڵام کێشەمان نییە دارگۆڵن نە لێرۆ دانین ئەم ئێکسکیوشنەر وەڵای ناوەکەم لەبیرێتەوە ئەوە گەلێ شازە نازەڵۆ بیباتی خەسار نەگەین بۆسە فکرێکم بیدا ناوە ساسا بەنێکتری بخۆن یەکە کوژن ئێوە مل سبا پرنسس بۆ سەگ دەپا هۆبرایەر بەردێرە دانی جاین سکێلتۆن بکەینەوەنەوە زەلۆگێکی بۆ حازر بکەین ئێستا بەس بگاتە لای مەلی بکەین نەگەیشت کە گەیشتیانەیە کلۆنە لە جاین سکێلتۆنەکە بدە کە ئەمرێت ڕاستەوخۆی نەکە بۆمبەکە بێتە دوو بۆم و یەکسا خێنێکاتە داوانی بگاتە پێنجسەد چوارسەد یعنی تۆ ڕاستەوخۆ توانی بیست کێشێک توانی ئەو لای بروخێین ئەوەندانە بادەڕامەکە بکەینە پێشی لەگەڵ لەم بەرزاک یەکێک لە باشترین دزندەرەکان بەلای منەوە لەم بەرزاکە بەڕاستی لەم بەرزاک زۆر خێرایە زۆر ئەنی دەبەر خێرایەکەی و کاتە کامرێنش فڕێدا ئەرێک جێگە فڕێدا دیبەریکەوێ برەڵای ڕزگاری بوو بۆ سەزاریە بە جاین سکێلتۆن دیرۆ دانی دارکەوتن نەوەڕەبە بادەڕامەکە دیرۆ دانی بە خوتەیەکی جانمی بەکار بین با لەم بەرزاکش لێرۆ بنێرین حالیان کە تاسە کەمێک چاک بشنە کەمێک وەکو پێتەڵەیەگە لەو گەیمەرانە نیم لێن بۆسی دۆ ڕێشتی یانی من گەیمەرێکی ئەوە بە خۆر نیم دەکرابووەوە بە لەبەر خاتری دڵی ئێوە وتم بە گەیمپلەیەک لەسرم یاریشکەین و بۆتان ئەپلۆکەین جاین سکێلتۆنەکەش بمرێ باشترە برای ئەو بردوان یعنی خۆ تازان محترفم من گەیمەرم کەمەرم پێش بەگاڵتۆتم گەیمەر نیم چونکە خۆم گەیمەرمەوە تا دیتان یەکەم یاری بردوانەوە ئەواستە یەکەم یاریمان بردەوە بە ئەمە کلانەکەمانە بۆ کەسانی کە حەزەکەم بێنە ناو کلانەکەمانەوە ئەوە نای کلانەکەمانە ئەوەتانێ کوردستان 1920 بۆر کەسێک ئەو کەسانی کە حەزەکەم بێنە نایەوە ئێستا حالیان سوپاس بەخوا گەیشتین بە 28 کەس یعنی بۆ کلاسیس ئەتوانی چاک بڕین بۆ 50 کەسی یعنی 50 کەس یەکەم ئەو 50 کەسەی یەکەم کە دێنە ناو کلانەکەمانەوە ئەو کەسانە دەرناکرێن بە هیچ شێوەیە ئەگەر لەوانەیە خۆیان دەکەن بەڵام ئەمە هیچ بە هیچ شێوەیەک ئەو 50 کەسی کە یەکەم جار دێنە ناو کلانەکەمانەوە ئەوانە دەرناکرێن بۆ یەگەر حەزەکەی ڕاستەوخۆ نایە کوردستان 1921 بارە کوێستکار دەبین ئێستا ئێمڕۆ ڕۆژی یەکشەمەیە بەداوەی کلۆن کەین ئەتوانی یپێک داوا بکەیت لێرانە یپێکمانە یپێک کەم کڕیوە بۆم نەهاتبوو ئێستا داخل بابەیتەوە بین بزانین چی بێ لەوانەیە تۆزی ڤیدیۆکەش درێژ بێ
سه امیر دان پشانده مو پاشان گیکسر اگینه کوتا یاری او چون که ویدیو که زود دو بیدیو شده بیدیو که تاکو تاکو تا پینز یاری هر اکی دو دقا دو دقا بردی یاری و بروا این زودی بیسه بستان با خلقه یکی یک زهنمی نه والله فشلی نه اوتون کلونه کم بده یاری لنبرزاکه که لنبرزاکه همه شروع بگی فرده لنبرزاکه که تیر سریع بود تیگشن تیگشن والله این آزام سا تیگشن را این بس یکم نا بابا افری لفاکه بکنین سی دنی لی لفاکه لی لفاکه بستا دا هوگرایدر دن کمک دن بر هوگرایدر دن باش بوده گرده او ایلتروویزر نی بکرین اما زدی ایلتروویزر سه زدکی بکرینی بسا زد زنی سکاتونه که لیدنی اما روش بوده بود زنی سکاتونه که لامبرزاک میرم نگاه یا شده زور پیسه زور با خودم ارو بالا دی تا سرکم سب بوله که بی ارو بالا نه یک با زوان سرکم یک سر لیک مارو خواه ای او خطه من بکرین هم مکاد با کلونه که او خطه براسی گره شازه الو داره لعشم روی زرم. اوه الان می‌بیوشی نه. وقتا نزدیم گیم دیگه لعشم رو خورگاه کنیم. برو. ایتوزاد اوی این یوشتی نخوش لذوانه داد دام دی بود لذوانه داد دو اینی به لحاظ دیگه دار. با برای این گوم هلیب ترینه اینه اوه بولی دنه اللهی کم نینه بو بوخه باش بو من برچه دیدی که خواه اولای بین خواه اولای هاشون کود آه برای هم تا ها دستی یوشون هایی چی اگم او دا این سکیت آنه کشی بم ریا هر لیک مارو خیر بود من گیمری نو کسی نه نه او بر بیتا مایی من گیمری که من با خود نیم بکلاش روی حالا با او کی بکنی سلی را اگم تاک بگین یک کتا یادی زما زو به دخو یاری زره تو رنگ و کد زایم گیمر یک پروفشنال لره ده شو دو یاری دو راو یک یاری بده سم واقعا ام یاری ان ای بی نو یانا دو رنگ باب چینه نو موضوع کو با کو پتا نو تو لیکم و بوتو ما تا استاگا من گیمر یکی اوانا با قواد نیم بکنا فرو صد جا باسم کدو نو والا صد جا نحکا برا نیم زو باسم کدو این من لو گیمر هنی برا نو بر خاطی لیو و تم با گیم پلی کنم و حاضر کنم چون دوست زود آنن تن علاقت گیم پلی تنم و بوی تون بر راست خو گیم پلی کنم و آماده کنم. زنی بیت سکوت. تیت سلام دارم به هرش کاشته میریم. جولک جولک. تو بر بری کنم سر. اگه بتا خود تنیا او کوی دیو بتا وای کنم. نمبر چاق و نمبر نمبر چاق. وای سه دور ریز دوانی. و دخ فکر. اوه یا او خود تا پر اگه دویش او غلط مانی. یا خود یک من نگیره گری تا ولی اول. بابا صفو برین بومن بیه چاور وان جو بیه ام در اوگا اوه
üzerine veren ki bas bu kadar zengin skatoneka nazanlara sakazanı fotoğrafı da kareyim bas derbolu ne kadar baş derbolu ne kadar provoke de malik de arvologiş her şey gündüyor malik her şey ki alemi international yani ne de böyle Ruz'a maddeyim var, ufak neyse bir şey anlatıyor. Her bak bu olmam. Burada bir yerde bir de. Daha gidiyor. Yani ne bilmem tuana Moskvi Homecom ile gamer'e tertibat ya. Bu ev bana hıyar ettik evi bakana. Ben video kararıyorum yani zor bir şey. Yoksa haliyen seansa da kadar rekor bu. Seansa da kadar bu ev var ayıdır. Bu da yapışan da anlayın. Gördüm da inşallah bu ayı gömüleyim. Zaman zor bir daha kadar durayın. Baransi ve karasa diye gidiyor bazen durayın. Valla en uzayın zelogu kampiye. Her dur ayakam hazır kırıyor. Yani ilayakam hazır kırıyor. Ula kotaya zelogu gidiyordum. Xeni zor kama bu. O tan zara lanet olursa da diyor. Tan zara yoksa bu adı oraya. Yani bir tatil. Bu yıl doğru aynı babzayı sizin doğu kagat simanda da tabi arası hiç isteyen ya. İşte düşük pati diye. Evet. Hiç bana bu. Bu yıl adam gameplay katan buldu. Ego babu tam bu. Like ve subscribe tane bine se. Oku petan. Onun gamer eki ona behezin leyalikler şu ya. Ama tam da basit. Ama hoşum bezar mı ona basit gülüyor. Bu yıl çiyerek tane de oku petan. Onun dokumenta benusun. İnşallah da video daha tüde levaneye. Yerege iktober katokalı düşerli var. و سال که کتانه کلو سنابی وف کدوم بعد ویدیو نت زوینی کتانه کام کن او تانی لیرانا ملیار زود من کل سال 100 دوستیه خواتم نگذاه ویدیویی که